کامانەن ئەو خۆراکانەی دەبنە هۆی زیادبوونی شیری دایک؟ شۆفان بڕێکی زۆر پڕۆتین و ڤیتامین و کانزا و ڕیشاڵی خۆراکی تێدایە و مادەی بیتا گلوکانی تێدایە کە دەبێتە هۆی زیادبوونی شیری دایک. سپێناخ ئەم ڕووەکە بڕێکی زۆر مادەی ئاسنی تێدایە و بە بژاردەیەکی باش بۆ زۆربوونی شیری دایک دادەنرێت. سیر بە خۆراکێکی ئەفسوناوی دادەنرێت بۆ زیادبوونی شیر و ڕێنوێنی دایکان دەکرێت بە خواردنی ڕێژەیەکی زۆر باشی سیر. شەربەتی میوە ڕێنوێنی دایکانی شیردەر دەکرێت شەربەتی کاڵەک و هەنار و پرتەقاڵ و میوەکانی تر بخۆنەوە بە هۆی ئەوەی سوودێکی زۆری هەیە بۆیان. بادەم دەوڵەمەندە بە کالسیۆمی ئۆمیگا سێ کە ئەو مادانە هۆرمۆنی شیردان هاندەدەن. جۆ، ئەم جۆرە دانەوێڵەیە دەوڵەمەندە بە مادەی گلوکان و ڕیشاڵەکان کە دەبێتە هۆی زیادبوونی شیردان و یارمەتیدەرە بۆ شێدار هێشتنەوەی جەستە. قەیسی، سەرباری ئەوەی ئەم میوەیە بەسوودە بۆ زیادبوونی شیری دایک، هەروەها هۆکارە بۆ هاوسەنگی هۆرمۆنەکان لە جەستەدا. شیری مانگا پێویستە ڕۆژانە دایکی شیردەر دوو کوپ شیر بخواتەوە بەلایەنی کەمەوە هەرچەندە زیاتر شیر بخواتەوە ڕێژەی شیردان زیاد دەبێت و پارێزگاری لە ڕێژەی کالسیۆم لە ناو جەستەدا دەکات. نۆک دەوڵەمەندە بە مادەی ئاسن و ڤیتامین بی و ڕیشاڵەکان و کالسیۆم و سوودێکی زۆری هەیە. گێزەر دەوڵەمەندە بە ڤیتامین ئەی و یارمەتی دەرە بۆ باشترکردنی کوالیتی شیری دایک. سەوزەوات ئەو سەوزەواتانەی ڕەنگیان تۆخە وەک ڕێحانە و کەلەرم بە سەرچاوەیەکی باشی کالسۆم و ئاسن و ڤیتامین ئەی و ڤیتامین کەی دادەنرێت و سوودێکی زۆری بۆ منداڵ و دایکی شیردەر هەیە. خورما دەوڵەمەندە بە مادەی ئاسن و کالسیۆم و بە سەرچاوەیەکی باش دادەنرێت بۆ پارێزگاری لە ڕێژەی کلۆکۆز لە جەستەی ئافرەتی شیردەر. ماسی سەلەمون دەوڵەمەندە بە مادەی ئۆمیگا سێ و چەورییە بنەڕەتیەکان کە ئەوەش پێکهاتەیەکی سەرەکی پێویستە بۆ بەرهەمهێنانی شیری دایک. پەتاتە بڕێکی زۆر مادەی بیتا کارۆتینی تێدایە کە توانەی زیادکردنی شیری دایکی هەیە. هێلکە بە سەرچاوەیەکی ئۆمیگا سێ و ڤیتامین ئەی و کالسیۆم و ژمارەیەکی ڕەگەزی دیکەی خۆراکی دادەنرێت کە جەستەی دایک پێویستی پێی هەیە لە کاتی شیرداندا.